Em ê vê mijarê zêdetir gotûbêj bikin, Rêzdar Serdar Abdullah, Rêveberê Tora Teknolojiya Zanyariya Kurdî ji Ranya li gel me. Rêzdar Serdar Dembaş, spas bo amadebûntan. Bi rast jîrî dest kir cêy metirsî ye yanîş pêçawane li katekda bas lewa dekirê xwe xwedî em teknolojiya ji derfetî nûwey kar derexsênêtin. زۆر سپاس ئەم کاتەی ئێوەش باش. پرسیارێکی زۆر زۆر بەجێیە. بێگومان هەمومان پێشبینی ئەوە دەکەین کە کارێکی زۆر بە AI جێ بگیرێتەوە. بە واتایەکی تر AI بۆ نمونە لە جیاتی کاشێرێک ئیش بکات، AI لە جیاتی کارمەندێکی data entry ئەوەی کە داتا و زانیاری داخل دەکا. هەموو ئەمانە دەتوانم بڵێم ئێستا لە زۆربەی کۆمپانیاکان بۆ نموونە لە ناو ئەمریکا زۆربەی کۆمپانیاکان پشت بە AI واتە ئەو ئامێرانە دەبەستن ئەو ڕۆبۆتانە دەبەستن کە بە AI بەهێز کراون. هەمومان دەزانین ئێستا هێڵەکانی assembly واتە ئەو هێڵانەی کە لە ناو کارگەکانی تێکبەستنی پارچەکانی ئۆتۆمبێل هەموو بە ڕۆبۆت تێک بەدەبەسترێن. ئەمانە دەتوانین بڵێین ئەگەر 10 ساڵ بگەڕێینەوە ڕابردوو هەموومان لەوە دەترساین کە ئەم هێڵانە بە ڕۆبۆت جێ بگیرێتەوە، جێشی گیرایەوە. کەواتە ئایا ئێمە چاوەڕوانی مەترسی تر بکەین لە ساڵانی داهاتوو؟ بەڵێ، بە بێگومانی کۆمەڵێک کار هەیە چاوەڕوانی ئەوە دەکرێ جێی بگیرێتەوە، یان بە جۆرە لە جۆرەکان ئەگەر خودی کەسەکە هەنگاو نەنێت وەکو بڵێی کارەکەی خۆی بە جۆرێک لە جۆرەکان بە 50% لەوانەیە لەدەست بدا. ئەتۆ کاتێک کە هونەرمەندێکی ئەگەر بەڕاستی هەنگاوی باش نەنێیت لە توانا و لێهاتوویی خۆتدا خۆت دەزانی ئێستا ئەی ئای توانای کەواتە کاک چێکردن و سەردار دەبێ دروستکردنی مونافەسەی وێنەی هەیە. مونافەسەی ژیری دەستکرد بکرێت شتێکی وا لە توانادا هەیە لە توانای بەشەردا؟ لە ڕاستیدا دەتوانین بە شێوازێکی تر قسەکە بکەین، ئەویش ئەوەیە دەبێت دەست لەناو دەست لەگەڵ ژیری دەستکرد هەنگاو بنرێ. بۆ نموونە کە تۆ مامۆستایەکی ناتوانی دژی ژیری دەستکرد بە بڵێین ببیتەوە، بەوەی کە ژیری دەستکرد بوونی هەیە، خوێندکارەکەت بەکاری دەهێنێ. ئەوە ئەوەی کە لەسەر تۆیە وەکو مامۆستایەک خۆت بەرەو پێش ببەیت و skill و توانا و کارامەیەکانی خۆت بەرەو پێش ببەیت، لە ژیری دەستکرد شارەزا بیت و هەوڵ بدەیت سوودی لێ وەربگری بۆ زیاتر بەهێزکردنی توانای خوێندکارەکانت. بۆ نموونە تۆ کە بۆ نموونە هونەرمەندێکی تابلۆ دەکێشی بە هەمان شێواز ناتوانی بەو ئەندازەیە دژی بوەستیتەوە، چونکە دواجار ژیری دەستکرد ئێستا بوونی هەیە لە Adobe Photoshop تۆ دەتوانی بە تەنها پێدانی تێکستێک وێنەی زۆر جوان بکێشی، بەڵام لە چۆن چۆن هونەرمەندێک دەتوانێت لەگەر ژیری دەستکرد هەنگاو بە بڵێین دەست لەناو دەست هەنگاو بنێ، ئەمە پشت دەبەستێ بە هونەرمەندەکە و پاشانیش بەرەو پێشچوونی ژیری دەستکرد. تاوەکو ئێستا ئەمە چەند ڕەنگی داوەتەوە لە هەرێمی کوردستان لە ڕووی سوود وەرگرتن لە ژیری دەستکرد بە تایبەت لە ناو کۆمپانیەکاندا لە شوێنی کارەکاندا کاک سەردار؟ لە ڕاستیدا بەهۆی ئەوەی کە ژیری دەستکرد بە زۆری بە زمانە بیانییەکان بەردەستە، بە زمانی ئینگلیزی و ئیسپانی و عەرەبی و چەند زمانێکی دیکە، ئەوەی کە زمانێکی دیکەی بیانی نەزانێت لەوانە نییە توانیبێتی سوودێکی ئەوتۆ لە ژیری دەستکرد وەربگرێ. لە ڕاستیدا زۆر شوێن هەیە سوودی بای خۆی بە شێوەیەک لە شێوەکان لێوەرگرتووە. بۆ نموونە هەموومان دەزانین بەهۆی ژیری دەستکردەوە زۆربەی کارە کارگێڕییەکان دەگونجێ automated بکرێن، واتە وا لێ بکرێ خۆکارانە کارەکان جێبەجێ بکرێ. زۆربەی کۆمپانیاکان دەگونجێ ئەمیشەیان کردبێ. ئەمەش هەموو بە پشتبەستن بە کۆمەڵێک ئەلگۆریتمە کە بێگومان AI دەتوانێ کارەکان بکات لە هەستپێکردن بەو بەڵگانەی کە لە شوێنێک upload دەکرێ و سکانکردنیان و تێگەشتن لە ناوەڕۆکیان، ئەمانە هەموو بێگومان دەگونجێ کۆمپانیاکان وەکو بڵێی سوودیان لێ وەربگرن. بەڵام لە ڕاستیدا لەبەرئەوەی ژینگەکەی ئێمە ئەوەندە لەبار نییە، لەوانە نییە ئێمە توانیبێتمان وەکو ژینگەیەکی ئەمەریکی یان ژینگەیەکی دیکەی پێشکەوتووی وڵاتانی وەکو چین و ئەمانە ئێمە توانیبێتمان سوودی لێ وەربگرین. دەگونجێ لەسەر ئاستی تاک کۆمپانیا تا کۆمپانیایەک سوودی وەرگرتبێ، بە پێچەوانەوە ئەو هەنگاوە ئەو بەهێزە و سوودانەی با هەیە، بڵێین ئەو سوودانەی هەیە بەهێزە پێتان وایە نەنراوە. بۆچی وەکو پێویست سوودی لێ نابینرێت بە تایبەت ڕۆبۆتن ژیری دەستکرد بە عامەتەن لە هەرێمی کوردستان لە ناو کارەکاندا؟ من پێم وایە ژێرخانی ئەلیکترۆنیمان ئەوەندە بەهێز نییە، هەرچەندە پێم وایە بۆ نموونە حکومەتی هەرێم هەنگاوی زۆر باشی ناوە بەوەی کە با بڵێین لە ڕووی ژێرخانی ئەلیکترۆنیشەوە بەرەو پێش بچین، بۆ نموونە زانکۆکان، ئیتر کۆمپانیاکان یان هەر دەزگایەکی دیکەی حکومی ناحکومی، بەڵام وەکو باسم کرد ژێرخانی ئەلیکترۆنی ئەوەندە بەهێز نییە تاوەکو سوودی لێ وەرگیرابێت. لەسەر ئاستی تاک هەوڵدراوە سوودی لێ وەربگرێت، لەوانەیە کەسێک ئەپێکی زمانی دروست کردووە بە پشتبەستن بە ژیری دەستکرد وای لێکردووە کە بۆ نموونە کەسێک کە بەکاری دەهێنێ بەبێ ئەوەی هیچ کەسێکی لەگەڵ بێ خۆکارانە ئەپەکە هاوکاری بکات لە دیاریکردنی باشترین content و ناوەڕۆک، بزانێ ئەمڕۆ چی پێویستە فێر بێ، بەیانی چی پێویستە فێر بێ، ئەگەر لە شتێکدا هەڵەی کرد وای لێ بکات دووبارە پێداچوونەوەی بۆ بکا. ئەمە هەموو بێگومان لە ڕێی ژیری دەستکردەوە دەکرێت، بەڵام ئەم شتانە هەمووی لەسەر ئاستی تاکە. من پێم وایە ئەوەی کە دەگونجێ بۆ نموونە ڕاستی وەکوو نموونە بیهێنینەوە، تۆ کاتێک کە لە ژینگەیەکی ئەمەریکی، من ئەو کاتەی کە لە خوێندنی دکتۆرا بووم چوار پێنج مانگێک لەمەوبەر، کاتێک کە دەچیتە ناو بازاڕێکی وەکوو وۆڵمارت دەبینیت پڕیەتی لە self checkout، لەبەرئەوەی ئێستا بەهۆی ژیری دەستکردەوە و بەهۆی دانانی کۆمەڵێک کۆمپیوتەر و ئامێری پێشکەوتووەوە چ پێویست ناکا cashier ێک لەوێ بێ، بۆ خۆت دەچی item ەکان، ئەو کەرەسانەی کە کڕیوتە scan ی دەکەیت و بە جوانی هەموویت بۆ هەژمار دەکات، تەنانەت ئەگەر item ێکت لەبیر بچێ لە کاتی چوونە دەرەوە هەست پێ دەکرێت کە تۆ لەبیرت چووە scan ی کەی و پارەکەی بدەی. مەبەستم لەوەیە کە بێگومان لە ئەوەتا warehouse ەکانی ئەمەزۆن پڕیەتی لە automated service، هەموو خزمەتگوزاریەکانی ناو warehouse ەکان، کۆگا گەورەکانی ئەمەزۆن هەموو بە ژیری دەستکرد و ڕۆبۆت بەهێز کراوە. بەڵام ئایا لێرە شتێکی لەو شێوەیەمان هەیە؟ پێم وانییە نمونەیەکی زیندوومان لەبەردەست بێ. کەواتە پێتان وایە ئەو کارانە چین لە داهاتوودا لە کوردستان کە بەهۆی ژیری دەستکردەوە دەکەونە ژێر هەڕەشەی نەمان؟ وەکو نمونەم هێنایەوە ئەگەر بازارێکی گەورە وەربگرین لە بازارەکانی هەولێر بۆ نمونە دەگونجێ cashier ێک ئیشی نەمێنێ بەڕاستی کە ئێستا هەیبێ دەگونجێ لە ماوەیەکی زۆر زۆر کەمدا ساڵێک دوو ساڵی تر ئەو ئیشەی نەمێنێ لەبەرەوەی دەگونجێ بە ئەلیکترۆنی ئەم ئیشە بکرێ و لە ڕێی AI ەوە هەمومان دەزانین ئێستا ئیشە کارگێڕییەکان دەگونجێ زۆربەی automated بکرێ و بە هێزی AI واتە ژیری دەستکرد هیچی دیکە پێویستی بە کارمەند نەمێنێ و چەندین کاری تر هەیە کە دەگونجێ لە داهاتوو بەڕاستی لەدەست بچن کە دەتوانم بڵێم لە ناو ژینگەی هەرێم کەمێک درەنگتر وەک لە ژینگەکانی تر بەڵام بێگومان ئێرەش هەر دەگرێتەوە چونکە دواجار ئێرەش بە جۆرێک لە جۆرەکان بەر ئەو کاریگەریە دەکەوێ. کاک سەردار دەرهێنەرەکەم دەڵێتن ڕوژەک دێت ڕۆبۆت لە شوێنی من دادەنیشێ واتە ئەو کات منیش بێکار دەبم واتە لە داهاتوودا لەوانەیە هەڕەشە لەسەر هەموو دەرفەتەکانی کار هەبێتن هەموو پیشەیەک هەبێتن وا دەبینن؟ 100% بڵین پرسیارێکی جوانی کردووە ئەوە بێگومان ئێمە بەرەو پێشچوونی AI دەبینین لە ئێستادا تۆ من هەرگیز خودی خۆم پێم وانەبوو ڕۆژێک لە ڕۆژان کەسێک بتوانێ بەبێ ئەوەی physically واتە خودی کەسەکە بوونی هەبێ لەگەڵ تۆ gaming بکا یارمەتیت بدا لە هەنگاوەکان پێت بڵێ بڵێ ئەو شتە بکە بۆی هەنگاوێکی تر ببڕی بۆیە زۆر ئاساییشە ڕۆبۆتێک ئەوەندە بەهێز بکرێ بە جۆرە لە جۆرەکان وانە بڵێتەوە و نمونەشمان هەن بۆ نمونە وانە بڵێنەوە دەگونجێ کەسێکیش هەبێ بەڕاستی ببێتە director واتە ببێتە بەرهەمهێنەر و دەرهێنەر بەڵام ئایا 100% جێی دەگرێتەوە من ئەوەیان ناتوانم بڵێم لە داهاتوویەکی نزیکدا چونکە دواجار AI ئەوەندە بەهێز نەبووە جێی مامۆستایەک بگرێتەوە چونکە خۆمان هەمومان باش دەزانین کە تا ئێستا AI لە بواری emotion واتە لە بواری هەست و تێگەشتن لە ڕووی سایکۆلۆجی و دەروونزانیەوە ئەوەندە لە پێش نییە بۆیە زۆر زۆر زەحمەتە ڕۆژێک لە ڕۆژان AI جێی psychiatrist ێک psychologist ێک واتە بەڕاستی کەسێک لە بواری دەروونزانی و دەروونناسێک جێی بگرێتەوە دەتوانین بڵێین ڕێنمایی بدا بە جۆرە لە جۆرەکان بەڵام هەرگیز وەکو ئەوەی کە دەروونناسێک دەتوانێت لە کەسی بەرامبەر تێبگا ئەوە ژیری دەستکرد بەو ئەندازەیە لێی تێناگات. چونکە دواجار ژیری دەستکرد ڕادەهێندرێ ئەگە ئەو ڕاهێنانە وردەی پێ نەکرێ زەحمەتە. باشە سەبارەت بە پرسێکی دیکە هامستەر کە ئێستا لە هەرێمی کوردستانی زۆر لە ناو خەڵکیدا بڵاو بووتەوە هەر کەسێک دەبینی زوو زوو دەستی لەسەر مۆبایلەکەیە تک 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 ئەمە داهاتوو چی دەبێ بەڕاست دەبێت بە پارە؟ لە ڕاست پرسیارێکی زۆر جوانە ئەمە هەرچەندە لە پەراوێزی بابەتی ژیری دەستکرد ئەم بابەتە تاوتوێ دەکەین بابەتی هامستەر بابەتێکە زۆر جێی مشتومڕە لە ئێستادا تا ئەو خولەکە هیچ ئەوەیەک نییە بڵێ دەبێتە بڵین پارە دەبەخشێتە بەکارهێنەرانی بەڵام گوایە لە مانگی حەوت کە یەک دوو ڕۆژی داهاتوو دەکا و لە چەند ڕۆژی داهاتوو دەکا بە جۆرێک لە جۆرەکان هەنگاو بۆ ئەوە دەنێ کە دەست بکا بە airdrop واتە وردە وردە بەکارهێنەرەکانی وەکو بڵێی خزمەتیان بکا و دیاریان پێ ببەخشێ. دەشگونجێ لە داهاتوو بچێتە لیستی با بڵێین پارە کریپتۆیەکانی ترەوە بەڕاستی بەڵام ئایا شتێکە وەکو بڵێی ساختەیە یان ڕاستیە ئەمە تەنها game ێکە لەسەر تێلێگرام وەکو bot بەردەستە هاوشێوەی mini app ەکانی تر تا ئێستا خەڵکێکی زۆر بووە بەڕاستیش هامستەر کۆمبات زۆر بەشێکی خێرا پەرەی سەندووە تاوەکو ئەو خولەکە زیاتر لە 150 ملیۆن بەکارهێنەری جا هەیە ئەو ئەمە پەرەسەندنە تەنها وای کردووە بەکارهێنەری هەندێک خودی خەڵکی دیکە هامستەر کۆمبات. زیاتر متمانەی پێ بکاتن بەوەی کە بەلکی ڕوژێک لە ڕوژان ببێ بە دراو. ئەی خۆی ئەو ئەو برەو پێدانەیە وەکو بڵێی هیوای بەخشیوە بە بەکارهێنەران کە ڕۆژێک لە ڕۆژان ببێتە دراوێک و بەهایەکی هەبێ وەکو چۆن هەمومان باش دەزانین زۆربەی با بڵێین دراوەکانی تر هاوشێوەی هامستەر ئەو هیوایەیان هەیە بەڵام ئایا دەبێتێ یان نابێتێ ئەمە داهاتوو بڕیار دەدا کەواتە بەڕاستی ئەوە مەرج نییە و ئەو بەکارهێنانە بڕیاریش زۆرە ببێتە ئەوەی کە بڵێن بەڵێ دەبێتە پارە لە داهاتوودا. لە ڕاستیدا هیچ مەرج نییە، چونکە خەڵکێکی زۆر بۆ نموونە دەکرێت دراوی تریشی بەکارهێنابێ بەڵام بەو ئەندازەیە نەبۆتە دراوێکی زۆر زۆر بەناوبانگ و بەهایەکی زۆر زۆر گەورەی هەبووبێ بەڕاستی. بەڵێ گەلەک سپاس بەڵام ڕێزدار. تا ئەو خولەکە ئەوەمان لە یاد بەلێ. نەچێ کە من فەرموو لە فەرموو خزمەتم. ئاخفنا خو تەمام کە کەرەم کە. قسەی کۆتاییم ئەوەیە کە لە کاتی بەکارهێنانی ئەم خزمەت ئەم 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 دراوانەی کە گوایە دەبنە دراو لە داهاتوودا ئاگامان لە تەندروستی خۆمان بێ خراپ نییە چونکە دواجار ئێمە کاتێکی زۆر بەدەم شاشەکانەوە بەسەر دەبەین ئەوە لە لایەک لە لایەکی تریشەوە ئەو مۆبایل و ئامێرانەی کە بەکاری دێنین بێگومان ئەوەش بەکار دەێندرێن و زووتر لەناو دەچن چونکە تۆ بەردەوام بەکاریان دێنی بۆ منە پاتریەکەیەتی لەوانەیە زووتر تێک بچێ processor ەکەیەتی ئەتۆ لە خزمەتی لە خزمەتی ئەو کەسە بەکاری دێنی کە بەڕاستی هامستەر کۆمباتی دروست کردووە زۆر بۆیە زۆر دەبێ ئاگات لەو بەلێ مامەڵەیە بێ ئایا تۆ قازانج باش. دەکەی یان زەرەر. زۆر زۆر سپاس کاک سەردار عەبدوڵا ڕێڤەبەرێ تورا تەکنەلوژیا زانیاریا کوردی ژ ڕانیا لەگەل مە بووی دەم باش.